شیرک و کوفر کە ئەمڕۆ بە هەمان شێوە باڵی کێشاوە بەسەر ئوممەتانا بریتیە لە شیرک و کوفری پەرستنی ئاڵا. تەبعەن ئاڵا کە پێوترێ ڕایە کە پێوترێ عەلەم بەم شێوە تەعریفەکرێ لە لای زانایانە فەرمونون هي التي تنظم المقصد والأولويات فەرمونون ئاڵا بریتە لەوەی کە مەبەستەکان هەمووی کۆکاتەوە لە ژێر خۆیان کۆمەڵێک کەس لەژێر ئاڵایەکا کۆبنەوە بۆچی کۆبنەوە بۆ مەبەستێک کۆمەڵێک کەس لەژێر ئاڵایەکا کۆبنەوە بۆ کۆبنەوە کارێکی لە پێشینیان هەیە ئەنجامی بدەن والعلاقە و بۆ ئەوەی هەمویان پەیوەندیان بەیەکەوە هەبێ و پەیوەندیان بەهێز بێ بۆ مەبەستەکانیان کە بەدەستی بێنین ويكون الولاء والنصرة والبراء والعداوة و ئەو خەڵکە لەسەر ئەو ئاڵایە وەلا دانێ دۆستایەتی و خۆشەویستی و ئەو بابەتانە دائەنێ و هەر لەسەر ئەو ئاڵایەش ڕق دائەنێ، دژایەتی دائەنێ. بۆیە سەیرەکەی عادەتەن ئەو کەسەی کە ئاڵای خۆیی هەیە ڕقی لە ئاڵای حیزبەکەی ترە، وڵاتەی کە ئاڵای خۆیی هەیە ڕقی لە ئاڵای وڵاتەکانی ترە. ئاڵاکەی خۆیی لە هەموویان خۆشترەوێ و سەرخستن و پشتیوانی و دۆستایەتی بۆ ئاڵاکەی خۆیەتی، یاخود ئەو کەسەی کە جاشی وڵاتێکە سەیرەکەی ئاڵای وڵاتەی تیا هەڵەکرێ و ئەو وڵاتە ئاڵاکەی تیا ئەشەکێتەوە. جا ئەمە حەقیقەتە ئەیبینین بە چاوەکانی خۆمانە جا ئەگەر ئەو ئاڵایە هی ئەحزاب بێ یا هی قەومیات بێ یا هی ئەوتان بێت کەواتە سێ جۆر ئاڵا هەیە ئاڵایەکمان هەیە هی گروپ و فیرقە و تاقمەکانە ئاڵایەکمان هەیە هی نەتەوەکانە ڕەگەز و نەتەوەکانە ئاڵایەکیشمان هەیە هی دەوڵەتانە ئەم سێ جۆرە ئاڵایەمان هەیە لە ئیسلامە هیچ ئاڵایەک نییە بەرز بکرێتەوە بشەکێتەوە ئەو ئاڵایە نەبێ کە لە پێناوی بەرزکردنەوەی کەلیمەی اللە یە بەرزکراوەتەوە و ئەشەکێتەوە چونکە خوای پەروەردگار ئەفەرمێ لتكون كلمة الله هي العليا وجعل كلمة الله هي العليا دۆستایەتی و دژایەتی و شەڕ و ئەم بابەتانە لە پێناوی چییە؟ لە پێناوی بەرزکردنەوەی کەلیمەی ئەڵڵایە. بۆیە ئەو ئاڵایە لە ئیسلاما کە بەرز ئەکرێتەوە ئەبێ بۆ بەرزکردنەوەی کەلیمەی ئەڵڵا بێ. سەیرەکەی ئاڵای ئیمامی عەلی کە خەواریجی لەناو برد ڕەش بوو. سەیرەکەی ئاڵای بەنی ئومەیە ماوەیەک ئاڵای معاویە کە فتوحاتی ئەوروپا و ئەو مەنتیقانەیە کرد سەوز بوو سەیرەکەی ئاڵای کەمان هەبوو هی سەڵاحەدینی ئەیوبی سوور بوو یاخود ئەویش بە هەمان شێوە زەرد بوو یاخود سەوز بووە لە هەندێ شوێنە گرنگەوەیە ئەم ئاڵایە خەلیفە بڕیاری بدا بڵێ ئەم ڕەنگە عەلامەتی ئەوەیە کە ئێمە لە ژێر ئە ئەم ڕەنگەیا کۆبووینەتەوە بۆ سەرخستنی ئەم دینە نەک ئەمە چەند ڕەنگێکە تاوان ئاڵای ڕەنگاوڕەنگ پێنج ئیسلام نەبووە چەند ڕەنگێ تێکەڵاو بێت لە دوای ئیسلامەوە داهات هەر یەک ڕەنگ بوو ئاڵای هەموو وڵاتی یەک ڕەنگ بوو جا بۆیە لە دوای ئیسلامەوە ئاڵایانە داهاتن کە چەند ڕەنگێک کۆبکەنەوە لە خۆیانە ئەویش کێ دایهێنا هەمووی سیستمی جیهانی نوێ دایهێنا کە ماسۆنیەت حکومیەکە ئەوە تقریبا 400 ساڵێکە ئیگنا ئاڵاکان یا بەس سپی بوو سەلیبێکی سووری تیا بوو وەکو ئاڵای ڕۆمانەکان و و ئاڵای سەلیبەکان کە هەبوو یاخود وەکو ئاڵای فارسەکان کە ڕەسمی مەشخەڵ و ئاگر و ئەو بابەتانەی تیا بوو و ڕەنگەکەی زۆر جار قاوەیی بوو یا ڕەش بوو. ئیتر لە دوا ئەوە ئاڵاکانیان داهێنا، ئەمە خوێنی شەهیدانە و ئەمە سەوزایی وڵاتە و ئەمە ئاشتییە و ئەمە وایە. یەعنی ئێمە دروستە شەڕ بکەین لە پێناوی ئاشتییا، بەڵام ئیسلام بۆی نەبوو شەڕ کا لە پێناوی ئیسلام و ئاشتییا. ئێمە دروستە شەڕکەین لە پێناوی شەهیدەکانمانا بەڵام ئیسلام بو دروست نەبوو بۆی شەڕ بکا لە پێناوی خوێنی شەهیدەکانی خۆیا یا لە پێناو پاراستنی ئاوەدانی و سەوزایی وڵاتی خۆیا یا خۆری ئەم ئیسلامە هەڵبێ و بڵند ببێتەوە یاخود ئەم ئیسلامە وەکو نەجم لە ئاسمانا بدرەوشێتەوە هەموو کەس چاوی لێی بێ و بەرەو ڕووی بڕوا و ڕێی خۆی پێ بدۆزێتەوە. جا بۆیە بەڕاستی سەیرەکەی ئەم ئاڵایانە دوایی داهێنران بەم ڕەنگانە و بەم شێوانە و کرا بە بەری نەتەوەکانە و هەندێک لە نەتەوە خۆی بۆ خۆی ئاڵای بۆ خۆی داهێنا و دای مەزران. طبعا لە دینی ئێمە بە سەرخستنی دین هەیە سەرخستنی ئاڵا نییە سەرخستنی ئاڵاش بە دینەکەەوە وابەستەیە گەر بتەوێ دینەکە سەرخی لەژێر ئاڵایەکە ئەو وەختە دینەکە سەرخی لەژێر ئاڵاکەیە وابێ یەک ئاڵاش بێ کە موسڵمانان هەموویان متفق بن لەسەری نەوەک هەر موسڵمانە و ئاڵایە بۆ خۆی هەڵکا و بەبێ خەلیفە و بەبێ حاکمی گشتی موسڵمانان و بەبێ هەبوونی دەوڵەتێک و بەبێ هەبوونی جەیشێکی موحد تۆ بێ ئەمە چەند جەیشێ بێ لەوێ چەند جەیشێ بێ لەوێ چەند جەیشێ بێ لەوێ ئەوە ئاڵای خۆیەوە ئاڵای خۆیەوە ئاڵای خۆی جاری واشەیە هەر هەمویان لە یەکتری ئەکوژن لە کاتێک کە هەمووشیان ئەهلی هیجرەت و جیهادن کە ئەوە فیتنەیە بەڕاستی لە نێو لێوان موسڵمانانە. وسێرەکەی تەکفیریەکەکەن و کەسیش دانی خێر بە کەسا نانە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکا ئەفەرموێ، من قاتل تحت رایە عمیە یغضب لغضبه او یدعو الی عصبیە او ینصر عصبیە فقتل فقتلته جاهلیە، حەدیثەکە لە صحیحی مسلمە، ئەفەرموێ هەر کەسێ شەڕ بکا لە ژێر ئاڵایەکی عەمیەیە تەبعەن بە عەمیە ئەخوێنرێتەوە بە عومیە ئەخوێنرێتەوە بە عیمیەش ئەخوێنرێتەوە بە عومیە واتە شەڕێکی تەم و مژاوی و نادیار نەزانی تۆ بۆ ئەیکەی نەزانی ئەمیرت کێیە نەزانی قائیدت کێیە بەرژەوەندیت چییە لەم شەڕەیە بۆچی ئەیکەی هەر لەبەرئەوەی کۆمەڵێکی تیایە خۆت ئەتەوێن و عەتفە هەیە بۆیان بڕۆیتە پاڵیان یا بۆی ڕق لە کۆمەڵێکی ترە حەقیان لێکەیتەوە بڕۆیتە پاڵیان ئەمە عەمی عومیەیە ئاوا بەضەم عیمیە عیمیە بریتیە لە فیتنە فیتنە ئەم هۆز ئەو گروپ ئەو تاقم ئەو تاقم هەمویان تێکەڵ بژێن لە یەکتری بکوژن ئەم نەزانێ بۆ کوژێ ئەو نەزانێ بۆ کوژێ ئەگەر بە عەمیەش بیگری، عەمیە تەعەسوب و دەمارگیری و خۆشێتکردنە لەبەر گروپی خۆت و فیرقەی خۆت و تاقمی خۆت. لە هەر حاڵەتێکیانا بێ داغڵی لەفزەکە ئەبێ هەر هەمووی حەرامە و کوشتنی کوشتنی جاهیلیەتە ئەو کەسە ئەگەر بمرێ. خەڵک هەیە لە ژێر ئاڵای حیزبە، خەڵک هەیە لە ژێر ئاڵای عەلمانیەتە، لە ژێر ئاڵای کوفرە، لە ژێر ئاڵای شیرکە، ئەمڕۆ خۆی بە کوشت و باکیشی نییە. هیچ باکی نیە خۆیا بە کوشت کە لێشێ پرسی کاکە بۆ وا کەڵێ لە پێناوی مەعاشە کە ڕۆی سەیرەکەی وەڵا ساڵێکیشە مەعاشی وەرنەگرتوە یا شەش ساڵە مەعاشی بە تەواوی وەرنەگرتوە لە هەموو شەش ساڵەکەیا مەعاشی ساڵ و نیوە دوو ساڵی وەرنەگرتوە جا بۆیە بەڕاستی ئەمە کارەساتە کە ئەو ئینسانە بەسەر خۆیا ئەیهێنێ لە پێناوی چیا خۆی کوژرێ لە پێناوی جاهیلیەتە جاهیلیەتیش چییە جاهیلیەت چییە جاهیلیەت کوفرە ئەوەی کە قوڕەیش لەسەری بوو بۆیە چەند جارێک ئەفەرمێ قتلته جاهلیە بە جاهیلی ئەمرێ بە جاهیلی ئەمرێ بە جاهیلی ئەمرێ لەبەرئەوەی غەیری خوای سەرخستووە بۆیە بە کافری و بە جاهیلی ئەمرێ لە فەرموودەیەکی تر هەر کە لە صحیح مسلم هاتووە لەفزێکی تری ئەفەرمێ من قتل تحت راية عمية فليس من أمتي ئەمەیان ئەفەرمێ هەر کەسێ لە ژێر ئاڵایەکی جاهلیە تا بمرێ ئیتر لەسەرەوە تووڕە بێ و هەر ئەوە سەر بخا فەرمێەوە لە چی نییە لە ئومەتەکەی من نییە ئیتر ئاڵا جاهیلیەتیەکان یا ئاڵای گروپەکانە یا ئاڵای فیتنەچیەکانە یاخود ئاڵای دەمارگیر و متعصبەکانە ئەفەرمێ لە ئومەتەکەم نییە بۆیە بەڕاستی ئەم شیرک و کوفرە ئەمڕۆ زۆر بەربڵاوە لەناو خەڵکیا و خەڵکیش هیچ گوێی پێنایە دانیشتوە پارچە پەڕۆیە سەر ئەخا کە هیچ سوودێکی نییە نە بۆ دنیای نە بۆ قیامەتی ئیمامی ابن تەیمیە فەرمێ كل ما خرج عن دعوة الإسلام والقرآن والسنة من نسب أو بلد أو جنس أو مذهب أو طريقة أو حزب فهو من عزاء الجاهلیە لە مجموعە فتایا لاپەڕە 228 لە مجلدی 28 ئەفەرمێ هەر شتێ هەر گروپێ هەر ئاڵایەک دەربچێ لە غەیری سەرخستنی ئیسلام و قورئان و سوننەت ئیسلام و قورئان و سوننەت دەربچێ لە غەیری سەرخستنی ئەوانە ئەفەرمێ و ڕوو بکاتە نەسەب یعنی هۆزێک بێ هەمویان یەک ڕەچەڵەکیانە بێ ڕەچەڵەکی خۆیان سەرخەن بەلەد وڵات وڵاتێک بێ دەوڵەتی خۆیان سەرخەن جنس ڕەگەزێک بێ ڕەگەزی خۆیان سەرخەن مەزهەب بیروباوەڕێک بێ بیروباوەڕی خۆیان سەرخەن، تەریقەت تەریقەتێک بێ تەریقەتی خۆیان سەرخەن، حیزب حیزبێک بێ حیزبی خۆیان سەرخەن. ئەفەرمێ فهو من عزاء الجاهلیە ئەوە لە جاهیلیەتە، ئەوە لە دەمارگیری و تەعەسوبی جاهیلیەتە و هەر هەمووی داغڵی ئەو حەدیثە ئەبێ فەرمێ مردنەکەی مردنی جاهیلیەت ئەبێ. ئیسلام ئەسڵەن بۆچی هاتووە؟ بۆ محارەبەی جاهیلیەت هاتووە، نەهێشتنی گروپچێتی و فیرقەچێتی و وڵاتچێتی و نەتەوە پەرستی و ئاڵا پەرستی و ئەم بابەتانە. ئیسلام بۆ ئەوە هاتووە. بۆیە بینین پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمی من ادعا بدعوى الجاهلیە فانه من جثا جهنم هەر کەسێ ئیدعای جاهلیەت کا کەلاکی جەهەنەمە وإن صلى وإن صام وزعم أنه مسلم با بڵێ نوێژیش بکا و ڕۆژووش بگرێ و با خۆشی بڵێ ئیماندار و موسڵمان فادعوا بما سماکم اللە به ئەو ناوانە لە خۆتان بنێنن کە چییە؟ کە خوا ناوی لێ ناون المسلمون المؤمنون عباد اللە مسلم و مؤمن و عەبدی خوا لەوە زیاتر ناو لە خۆتان مەنێن حیزبی ئەوە گروپی ئەوە نەتەوەی ئەوە نەتەوەی ئەوە ئاڵای ئەوە ئاڵای ئەوە نا شتی وا نییە لە ئیسلامە جا بۆیە کاتێک کە موهاجیریەکان و ئەنساریەکان. دوان لە ناو خۆیانا بوو بە کێشەیان موهاجیرەکە وتی ئەی موهاجیرەکە ئەنسارەکە وتی ئەی ئەنسارەکە ئەبەم شێوە ئەوە بوو پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی ما بال دعوى الجاهلیە ئەوە داوای جاهلیەتە هەریەکە و هاواری هۆزی خۆی بکا و جەماعەتی خۆی بکا لە فەرموودەیەکی ترا فەرمێ تووڕە بوو فەرمووی دعوها فإنها نتنە ئەوە جاهلیەتە بانگەشەی مەکەن وازی لێ بێنن بۆگەنە بەڕاستی بۆگەنیە تۆ بڕۆی لەژێر ئاڵا و بەرژەوەندی لایەنێک و گروپێکا بێ ئەوەی هیچ شتێ بۆ ئیسلامەکەت بکەی بکوژرێیت و تیا بچی جا بۆیە خوای پەروەردگارە فەرمێ لە قورئانا وكلمة الله هي العليا لتكون كلمة الله هي العليا کابرایە بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەکێک ئەڕوا بۆ جیهاد لە پێناوی سەربەرزی و شکۆیا بۆی بڵێن پیاوێکی ئازا و بەجەرگ بوو. یەکێکیش ئەڕوا بۆ جیهاد لە پێناوی سەرخستنی هۆز و تیرەکەی خۆیا. وتی، ئایا ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یەکێکیش ئەڕوا بۆ جیهاد لە پێناوی غەنیمەتا کامیان لە پێناوی خوای پەروەردگارە؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی هیچیان. ئەی کامە لە پێناوی خوای پەروەردگارە؟ من قاتل لتکون کلمە اللە هی العلیا ئەوەی کە شەڕ ئەکا بۆ بەرزکردنەوەی کەلیمەی اللە و ئاڵای لا اله الا اللە غەیری ئەو ئاڵایانە ئاڵای هۆزە هی گروپە هی تاقمە هی پارە و سەروەت و سامان و بەرژەوەندی و مەسڵەحەتە وەکو چۆن هاو پەیمانان معاشەکەی ئایتەوەی بڕۆ خۆت بە کوشت بە بۆم وەکو ئەوەی تریش کە خۆمان ئەیبینین بەم ڕۆژگارە لەسەر هۆز و لەسەر حیزب و لەسەر گروپ و بکوژە، ببڕە، بگرە، بسوتێنە، لەناو بەرە، ئەمە هەمووی جاهیلیەتە و ئیسلام لێی بەریە. ئەمە شیرکی با بڵێین جاهیلیەت بوو.